سڵاوتان بە ئازیزان، سڵاوتان بە هاوڕێیان، ئومێد دەکەم ئینشاءەڵا لە هەردووکیان تەندروست بن. من کارون دووبارە لەگەڵتانم بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە بواری چی لە بواری ئاڵوگۆری دەسریە. دەڵێم ئەو کەسانی کەوا لەگەڵ ڤیدیۆکانمان دێن ئەوە دەزانن فکر و ئایدیای من چییە لەسەر چاوەی ئەو بوارانەیەوە شێری یەکەم جار لە هەرێکی لە شۆڕشارەکانی یوتیوب بێت، ئێف ڤی بێت، ئینستا بێت، هەرێکی لەوانە فکرەکان بریتین لەوەی کەوا تۆ چۆن دەتوانیت بێ ئەوەی بە واقعی ئیش لە شوێنەکە بکەیت بیتە کەسێکی نایاب لەو شوێنەیە. باشە، هەمیشە ئەزانم ئەکسپریەنس سەپۆرتێکی زۆر زۆر باشە بۆ تێکڕایە و کەسانی کەوە ئیشەکەن، بەڵام ئەکرێت تا ڕادەیەکی باش ئەکسپریەنسی ئیشت نەبێت، بەڵام لە ڕێگەی کۆمەڵێک پرۆگرامەوانێ بتوانی خۆت بەرەو پێش بەریت. ئەویش بچی یەکەم بە هەنگەناو بۆ خودی خۆت، دواتر وەرگرتنی کۆرسەکان، دواتر ئیشکردن لەگەڵ کەسی نایاب و پەرفێکت دەتوانیت ئەم کارە جێبەجێ بکەیت. من ئەمڕۆ لەگەڵتانە مەتەکو باسی یەکێک لە هەر پرۆگرامە نایابەکان بکەم بەناوی HTRI، یەکێک لە پرۆگرامەکان بۆ کردداری دیزاین و سیمولیشن و ڕێتینی هەموو ئەو ئیشی پنێدانە بەکارهێنرێت کەوە کردداری گەرمیان تیا ئاڵوگۆڕی کرێت، واتر هیچ ترانسفێریان بەسەران جێبەجێ ئەکرێت. بۆ نمونە مادەیەکی گەرمە و مادەیەکی سارد دەتوانیت ئاڵوگۆڕی بکەیت لە ڕێگەی چی و لە ڕێگەی بۆ نەشاڵان توی ئیکسچێنجەرەکانە. من هاتووم لە ڕێگەی ئەم پرۆگرامەوانێ کە هەرێکێک لێوە ئارزومەندە ئەوێت بۆ نمونە لە بواری سیمولیشن و دیزاینە بێتە پێشەوانێ بۆ هەرێکی لە هیچوەندەکانی شەڵاتی هیت ئیکسچێنجەر، ئێل کوولەر هیت ئیکسچێنجەر، پلەیت فێن هیت ئیکسچێنجەر، هێرپێن، دەبڵ پایپ تیوب، هیتەر، هەرێکێک لەم بابەتانە تۆ ئەتوانیت بێیت و ئەو کورسانی کەوا لەبەردەستایەوەری بیت. ئۆکەی، لە ڕێگەی ئەم پرۆگرامە نەوەزانێ کەوا پرۆگرامی HTRI-یە، کەوا چەند پرۆگرامێکی تریش بوونی هەیە، بەڵام ئەوەی کەوا باوەڕپێکراوترین لە کۆمپانیەکان پشتی پێبەستێت و کاتێک کە تۆ دیزاین بۆ بابەتێک بکەیت و پیپەرەکەت پێشکەشەکەیت، ئەڵێ من دیزاینم کردووە بۆ ئەم شەڵانتۆ بێت ئیکسچێنجەرە، کاتێک گەڵی لە ڕێگەی HTRI-وانێ من دیزاینەکەم کردووە، سیمولیشنەکەم کردووە، ڕاستەوخۆ لە سایە 75 متمانە بچی بە داتاکانی تۆکە. ئۆکەی، چونکە یەکێکە لەو پرۆگرامانەی کەوا لە هەموو کۆمپانیا نایابەکان لە کلاینتەکان لە شوێنە سەرەکیەکان چی پشتی پێبەسرێت. باشە، بۆیە فێربوون و زانینی پرۆگرامەوە کات ئاستێکی باڵاتر بێت لە شوێنێکی نایتر خۆت ببینیت و ئیشاڵا دەداتوە. زۆر باشە، ئێمە دوو مادەمان یەکیان لە شەڵ سایدە، یەکیان لە تیوب سایدە هاتووم شەڵاتی ویدیو ئیکسچێنجەرێکم هێناوە. کردارەکانی ئەو بابەتانی کە وارە سەر شەڵاتی ویدیو ئیکسچێنجەرەکەی هاتووم دووبارە دامناوەتەوە لە ناو پرۆگرامەکەی. ئەو هەندێک بابەت من ئەمەوێت پرۆگرامەکە بۆم شی کار بکات. باشە، واتر کۆمەڵێک داتای خۆمم هەیە هاوڕێیان، فکری دانانی بۆ نمونە سیمولیشن و دیزاین یاخود ڕێتین ئەبێتە دوو پۆینتەوە. یان ئەوەیە تۆ داتات هەیە، ئەتەوێت لەسەر داتاکان کۆمەڵێک گۆڕانکاری بکەیت بەپێی خواستی خۆ، یاخود ناتوو هیچ داتایەکت نییە و تەنها بۆ نمونە فکرەیەکت هەیە دەوێت چیکەیەکەوێت دەوێت دیزاین یان سیمولیشن بکەیت بۆ شەڵاتی وێت ئیکسچێنجەرێت. باشە، ئەم دوو فکرەیە ئێستا من داتاکانم لەبەردەستە، بەڵام ئەمەوێت لە ڕێگەی ئەم داتانەوانێ مێوێت چی بکەم. بۆ نمونە دوو مادەم لەبەردەستە، هەر دوو مادەکە کەپاسیتی فلۆڕێتێکی تایبەت بەخۆیان هەیە، من ئەمەوێت تۆزی فلۆڕێتەکەیان زیاد بکەم. بەڵام ئەبێت شتێک هەبێ یارمەتیدەرم بێ بکە کاتێک ئەم فلۆڕێتانە زیاد کرێت، ئایا گۆڕانکاریەکانی تر چین کە ئەگوزەرێ؟ باشە، بۆ نمونە ئایا سفرس ئێریای هیت ئیکسچێنجەرەکەم چی لێت؟ باشە، ئایا ئەو هیت ترانسفێری، ئەو هیت دیوتی کە هەمە، ئایا گۆڕانکاری چۆن بەسەر دێت؟ باشە، ئەو ئۆڤەرئۆڵ هیت ترانسفێر کۆفیشنتی کە هەمە چی گۆڕانکاری بەسەر دێت؟ ئەو تێمپریچانەی دەرتاتیانی کەوە هەمە ئیلێت و ئاوڵە دەکە بە هەردوو مادەکە چی گۆڕانکاریان کیان بەسەر هەیەت؟ باشە هەوڕێیان، و لە ناوەوانێ ئایا شێڵ دایمیتەرەکەم ئایا پێویستی ئەوە گەورەتر بێت یاخود چووکتر بێت؟ ئایا تیوب ئینسای دایمیتەرەکان یان ئاوسای دایمیتەری تیوبەکانم ئایا پێویستە گەورەتر بێت یاخود چووکتر بێت؟ تێکڕای ئەم فکرانە تۆ ئەتوانی لە ڕێگەی ئەم پرۆگرامەوانێ بۆ پرۆگرامێکی تر کەوا پێوەتر EDR هی ئەسمن تەکنۆلۆجیە کەوا ئینشاڵا کۆرسەکە لەم فەدراسیۆن نزیکانەیە ئامادە بێت. هەردووشیان پێکەوانێ هەوڵێن کەوە کۆرسێکی نایابی لێ دروست کەین، بەردەستە بێت. فکرەکە ئەوەیە من تەواوی تێکڕای داتەکان بدەنا و دواتر کردداری ڕنم جێبەجێ کردووە بەسەر شەڵاتی وبێوێنە ئیکسچێنجەرەکەمە کۆمەڵێک داتای پێیاوە. باشە، من ئەمەوێت هەندێک شتان پیشان بم لێرە. ئەگەر دەخەتم لێرەیە لە کۆتا پۆینتە من ئەمە درەوینی چییە؟ درەوینی شەڵاتی وبێوێنە ئیکسچێنجەرەکەی منە. یەکێک لە شەڵاتی وبێوێنە ئیکسچێنجەرە تایبەتەکان لە جۆری چییە؟ لە جۆری BEU واتە تێمەکەی. باشە، لە جۆری چییە؟ لە جۆری BEU. مەسەڵەن شەڵاتی وبێوێنە ئیکسچێنجەرەکان کۆمەڵێک جۆر و شێوازی جیاوازیان هەیە، و هیت ئیکسچێنجەرەکان بە ئاسۆییە، واتە هۆریزۆنتاڵە ڤێرتیکاڵمان هەیە، چەند جۆری جیاوازمان هەیە. بەڵام لێرەیە من چیم هەیە؟ تایپی تێمەکەم
بریتیە لە BEU و ئۆریتیشنی بۆن هێدێک چەندێکەکەم بریتیە لە هۆریزۆنتاڵ و ئەمەوێت بۆنە بە یەک پاس بە شێل سایدەکە ما بڕوات و بە یەک پاسیش بە تیوب سایدەکە ما بڕوات باشە ئەمە تێکڕای فکرەکەی و تێکڕای دێتەکانی تریش مێناوە تەمپریچەکان مێناوە هیچ سایدێکیان یعنی هەردوو سایدیان و البەتە فلۆریتی یەک سایدیان مێناوە ئەمەوێت فلۆریتی سایدێکی تریام دۆزمانە بۆنە فلۆریتی تیوب ساید ئەمەوێت فلۆریتی شێل ساید دۆزمانە تێکڕای بابەتانەیەکەوە هەیە ئایا کۆنستراکشنی بۆنە منە ئەو ماتریاڵێکەوە شێل سایدەکە لێ پێگێ بریتیە لە چی باشە ئەو ماتریاڵێکەوە تیوب سایدەکە لێ پێگێ بریتیە لە چی باشە ئایا ئەو بەفڵانی کە تیادی چەند بەفڵم هەبێت یاخود ئەو تیوبانەی کە هەمان نەمبەر تیوبەکانم چەنەبێت باشە دواتر ئایا سپەیسی نێوان بەفڵەکانم چەنەبێت ئۆکەی هاوڕێیان و ئایا ئەم بەفڵانە سینگڵ سێگمێنت بێت دەبڵ سێگمێنتەڵ بێت چۆن یعنی تێکڕا ئۆخاتە چی ئۆکاتە نەئاستێکی جیاواز ئەوانەیە کە تۆ جیاوازتر بابەتەکە ببینیت باشە کاتێک ڕووبەڕووی چیت ناو پلانتێکەوە سەیرەکەی هێدێک چەنجەرێکی لێیە دڵنیە بە جیاوازتر بیرەکەی تەوانێت لە هەر لە جۆری هەر ڕاستە هۆکە جۆری بوونی ئێکسچێنجەرەکە بینیت و ئیناسی تەوانێت کە چ جۆرێکی شێڵان تووی ئێکسچێنجەرە و ئایا بۆ نمونە فۆکەس قەدزێکەوە چ مادەیەکی پیاڕەوە شێڵ تووی سایدەکە ئایا یەکسەر ڕاستەخۆ گۆڕانکاری پلەی گەرمی لێ گۆڕانکاری هی ترانسفێرینگ چییە باشە هی ترانسفێری بوونی نێوان مادە ساردەک و مادە گەرەکەیەکە چەندێکە ئەبێت چەنەبێت چەنەبێت چاکات ئایا بوتیت بۆ نمونە ئێڤری ئای ئەم شێڵان تووی ئێکسچێنجەرە سوفێر دێرە ئەم شێڵان تووی ئێکسچێنجەرە بریتیە لە ئەوەندە ئایا چی گوزەرێت کە بۆ نمونە صفر سێریەکە زیاد بکرێت یاخود هی دیوتیەکە زیاد یاخود کەم بکرێت باشە یاخود ئۆڤەرئۆڵ هی ترانسفێر کۆفیشنتەکە جیاوازی هەبێت یاخود جیاوازی زیاترت هەبێت لە نێوان درتاتی تێمپریچەکان لە تۆ ئاڵێتەکان کەواتە تۆ توانی چی بکەیت توانیت هەنگاوێک زیاتر بیتە پێش ئەوانێ بۆی بزانی لە چواردەوەدا چی گوزەرێت تەنها بۆ نمونە تەماشاکارێک نەبی لە پلانتەکەی خۆتە لە شوێنی شوێنەکەی خۆتە ئۆکەی بچمۆ دووبارە سەر بەشی درۆمینەکە لێرە سڵاوی درۆینەکەم وجودی هەیە بەشی تیوب سایلەکەم وجودی هەیە و بەشی شەڵ سایلەکەم وجودی هەیە ئەگەر دیخەڵم لێرە کۆمەڵە زانیاری هەیە ئەوەی کەوا تۆتەڵ لێنگزی واتە تۆتەڵ درێژی بۆ نەشەڵ تۆ ویکیشنەکەم بریتیە لە چی بریتیە لە 4445 4 متر و 445 میلیمتر باشە ئەمە بریتیە لە چی بریتیە لە لێنگزەکەم هی تۆتەڵ لێنگزی چی شەڵ تۆ ویکیشنەکەم باشە ئەتوانی تێکرای بابەتانەیەکەوە لە بەردەستایە ئایا بۆ نمونە نۆزڵەکانت چەنێکە باشە نۆزڵی شێڵان تۆ بیدیک چەنجەرەکە چەنێکە هی شێڵەکە چەنێکە هی تیوبەکە چەنێکە ئۆکەی تێکرای ئەمەش بە شێوازی 3D 3D-کت پیشانەیە باشە تۆ توانیت تێکرای بابەتانەیەکەوە لە دیخ بۆ لێرە ئاشتێکی نایاب و تایبەتە تا ڕادەیەکی باش تۆ زیاتر ئاشنایی بە چی ئاسنایی بە بەشی دیزاین بە بەشی سیمولەیشن بە بەشی ڕێیتی تێکرای بابەتانەیەکەوە وجودی هەیە لە شێڵان تۆ بیدیک چەنجەرە بۆیە نامەوێت ڤیدیۆکەکەوە درێژە بکێشە بەڵام ئەمەوێت فکرێکە بمێکا تۆش ئەتوانی منیش ئەتوانم فکرێکی دانێن فکرەی بووم بە ئەندازیارێن یاخود ئیشکەرێکی سەرکەوتوو دانێن بتوانین جیاوازتر و باشتر و نایابتر بیر بکەینەوە هەر شتێکت دەوێت لێرەیە تۆ توانیت بەدەستی بێنیت ئەمەش تێکرای بۆنە چیە تێکرای شێڵان تۆ بیدیک چەنجەرەکە ئەمە کە لەناوە وجودی هەیە پێوتر بەفڵەکان بەفڵەکان هۆکارێک بۆی کەوە شێڵەکە کاتێک شێڵەکە ڕاستەخۆ بەبێ هیچ بەربەستێک نەگوازێتەوەوانێت لە ئیلێت و ئاڵێت بەڵکو پێویستمان بە کۆمەڵێکی بێت هەیە ئەمیشی پێنتەش پێوتێ باو بەڵام بەفڵانە واکەن کەوە کاتی زیاتر مادەی کەوە لە شێڵەوانێ ئیلێتە ناو یەکچێنجەر هی یەکچێنجەرەکە بمێنێتەوانێ بۆی کەوە ئاڵوگۆڕێکی گەرمی زیاتر بکەن لەگەڵ سیرەکە تیوب سایدەکە لێرە شێڵ سایدەکەی دەخوارەوانێ و بەناو بەفڵەکانە تێپەڕێت هەتاکو چی بکات زیاتری کۆنتاکت هەبێت لە نێوان مادەکەکە لە شێڵە مادەکەکە لە تیوبە بۆیە زیاتری ڕێژەی ئاڵوگۆڕی گەرمیمان هەبێت باشە وارە بێتەوە وا کات ڕوتێشن تایم زیاتر بێت کاتیمانەوە زیاتر بێت باشە بەڵام ئەوێت فۆکەس لەسەر بێت ئەم بەفڵانە بۆ منە ڕێژێکی زۆر نەبێت هەتاکو دڵچاپی یانی لەناو هێدێک چەنجەرەکەدا بۆ منە زۆر و زۆرتر نەبێت ئۆکەی و بە هەمان شێوە ئەگەر یەک بن بۆ نمونە تەنها لە نێوان بۆ نمونە سپەیس بەفڵێک بۆ بەفڵێک سپەیسێکی دیاریکراوان هەیە باشە ئەبێت سپەیسەکان هاوشێوە یەکتر بن باشە و ئایا شێوازی بۆ نمونە دروستکردنی بەفڵەکە ئایا چۆن چۆنیە باشە تێکرای ئەمانە هەموویان کۆمەڵێ فکرەی نایە و تایبەتن کەوات و لە ڕێگەیش سیمولەیشن و دیزاینەوە پێگەیت ئایا بۆشایی نێوان بەفڵەکان و دیواری شێڵەکە بێت چەنە بێت باشە ئایا 20%ە لە سەدا 20 بۆ نمونە دیامیتەری شێڵەکەیە یاخود 20 21 22 25 تێکڕاتان لە 20 بۆ 25
گونجا بۆ هەمان شێوەز بۆ تیوب سایدەکەش تۆ توانیت تێکڕا تیوب سایدەکە تەنها یەک پاسە یاخود دوو پاسە تێگەیشتیت واتە تەنها لێرەوانێک داخڵە بێت و ڕاستەخۆ لێرەوە چێ دەرەوانێ ئەوە بە یەک هاتن و چوون یاخود تەنها نا ڕاستەخۆ بە یەک چوون و هاتنە ڕاستەخۆ چێ دەرەوانێ باشە کۆمەڵێک فکرە و ئایدیای زۆر تایبەت و نایاب هەیە تۆ توانیت لە ڕێگەی ئەمانەوانێ هەنگاوبنێیت نایابتر بیت باشتر بیت لە بواری چیە لە بواری سیمولیشن و دیزاین و رایتینگ ومێ دەکەم تەنها هەر ئەگەر یادخستنەوەیەکیش بۆ تۆ بێت هەنگاوێکی باش بێت بەڵام ئەگەر چێت ببیتە کەسێکی نایاب و پێرفێکت وەڕەوە بیەکەوانێ هەوڵ بە ئینشاڵڵا بتوانین کۆمەڵێک بابەتی زۆر زۆر تایبەت و نایاب لەم بوارانەوانێ قسەی لەسەر بکەین تا بابەتێکی تر ڤیدۆی تر خواتان لەگەڵ